سلاوتان لێبە لەوانەیە ئەمجارە دێنە سەرباسەوەی کە چۆن ریپۆرتێ دروستکەین بۆ پیشاندانی هەموو ئەو داتانی کە لە لۆکیشن لە تێبڵی لۆکیشنە هەیە سەرەتا یەکەم ریپۆرت دروستەکەین بۆ تێبڵی لۆکیشن بۆ پیشاندانی هەموو ئەو داتانی کە لە لۆکیشنە هەیە سەرەتا باسیەوە دەکەین تەنها داتا لە یەک تێبڵ دێنینەوە دواتر کوێریە گەنووسین کە زیاتر لە چەند تێبڵێک دەتوانین داتا بهێنینەوە بە یەک کوێری کەمە پێڵێن جۆین بەڵام ئێستا سەرەتا باسی چی یەکەین باسی دروستکردنی ریپۆرتێک دەکەین تەنها بۆ پیشاندانی داتاکانی لۆکیشن لە نێتبینسەکەوە سەرەتاوەی کە گرنگە ئێمە پێشتر لە بەشی ریپۆرت دیزانیەوە بەتنەمان کردووە بەتنێکمان هێناوە کۆڵی ئەم ریپۆرتە دەکەین ئەم ریپۆرتە فۆرمێکە سەرەتا سایزەکەی دەستکاری یەکەین ئەمە تایبەتە بە بەتنەکانی ریپۆرت هەر کاتێک کلیکم کرد لە بەتنێک ئەوە ریپۆرتێکم بۆ پیشان بدە سەرەتا دیفۆڵت کلۆز ئۆپەرێشنەکە بکە بە دیسپۆز بۆ هەر کاتێک کە ریپۆرتەکە داخرایەوە مەین فۆرمەکە دانەخرێ تایتڵەکەمان ناوە ریپۆرت زۆر باشە دوای ئەوە سایزەکە گرنگە لە بەشی سایزەکە 1600 مان داناوە دووبارە بۆ دیزاینەر سایزیش بە هەمان شێوە بێ 1600 ئۆکەی پاشان ئەمە داخایە دواتریش ئەمە چێکە جەنەرەی سنتەر بۆی فۆرمەکە لە سنتەر دەرکە ئەمە فۆرمی بریتیە لە فۆرمی راپۆرت کە ئێمە هەرش کۆمپۆنێتێکمانوی دەتوانین بیخێنە سەری سەرەتا پێویستم بەچی هەیە ئەمەوێت لە ڕێگای بەتنێکەوە هەر کاتێک کلیکم کرد لە بەتنێک ئەوە ریپۆرتێکم بۆ دروستکە هەموو داتاکانی ناو تێبڵی لۆکیشنم شەمدە لە ناو ریپۆرتێکە یان لە پی دی ئێف فایلێکە کاتە چۆن ئەمە بکەین بەتنێک بهێنە لە بەشی کۆنترۆلەرەکان ئەمە بەتن ئەدیکە بۆ سەر فۆرمەکە لێرە ناوی بنێ لۆکیشن ریپۆرت ئۆکەی بەو شێوازە توانی فۆن توشتەکان دەستکاریکەی لێرەوە ئۆکەی ئەمە لۆکیشن ریپۆرتە کلیکی ڕاستکە ناوی بەتنەکە بگۆڕە بەتن لۆکیشن لۆکیشن ریپۆرت نابێ سپەیسە بێ لە نێوان ناوەکانە ئۆکەی دوای ئەوەی کە ئەومان کرد چی یەکەین ئیڤێنتێکە دەین بە بەتنەکە ئەکشن پێرفۆرمەت ئۆکەی بەتنێکمان بۆ دروستەکە بە ناوی بەتنی لۆکیشن ریپۆرت کەواتە ئەم مێسۆدە ئیشی چییە هەر کاتێک کلیکم کرد لەم بەتنە ئەوە ریپۆرتێکم بۆ دروستکە بەڵام پێشەوەی ئێمە ئەم کردارە بکەین ریپۆرت و کلاسەکانی جاسپەر ریپۆرت لێرە بەکاربێنین ئەوە پێویستمان بە جار فایلەکان هەیە کام جار فایلانە ئەو جار فایلانەی کە ئێمە خسمانە ناو پرۆجێکتەکە لە ناو پرۆجێکتەکە لە بەشی دۆکیومنت ئینجانێت بین پرۆجێکت دواتر ئیمپلۆیی لە ناو پرۆجێکتەکە پێشتر لە بەشی لایبلەری ئێمە جاسپەر ریپۆرتەکەمان گواستەوە کە پێشتر دامان بەزاندبوو ئەگەر نازانی ئەم جاسپەر ریپۆرتە لەکوێ هاتووە توانی سەیری فێرکاریەکان بکەی بۆی بزانی ئەم فایلانم لەکوێ داونلۆد کردووە ئۆکەی دوای ئەوەی کە جاسپەر ریپۆرتەکەمان خستە ئێرە چی یەکەین دەیخێنێ بەشی لایبلەری کلیکی ڕاستکە لە بەشی لایبلەری پاشان ئادی جار دواتر ئەچیتە ئەو شوێنەی کە جار فایلەکانی لێ دۆکمنت نێبین پرۆجێکت ئیمپلۆیی باشان لایبلەری اینجا فۆڵدەرەکە بکەرەوە سەلێکت ئۆڵی بکە و ئۆپن بکە کۆپنمان کرد ئەبینین لێرە هەموو جار فایلەکان هاتووە بوێرە ئەمە مانەی وایە ئێمە دەتوانین کۆدەکانی جاسپەر ریپۆرت لە ناو جاڤا بەکاربێنین واتە ڕێگەم پێدا لێرە کۆدەکانی جاسپەر ریپۆرت بنووسن ئۆکەی ئەمە ئیشی جار فایلەکانە زۆر باشە دوای ئەوە چی یەکەین پێویستم بە ریپۆرت هەیە سەرەتا پێویستە لە ڕێگای دراگ و درۆبەوە فایلێک دروستکەم بۆ ریپۆرتەکە پێشتر وتمان فۆڵدەرێکمان دروست کردووە بە ناوی ریپۆرت لە ناو ئەم پاکیجە چۆن دروستمان کردووە کلیکی ڕاست نیو فۆڵدەر ناومان ناوە ریپۆرت ئەگەر بە شێوەی فایل سەیریکەین دەبینین لێرە لە ناو سۆرسە پاکیجێکمان هەیە لەناو ئەوە فۆڵدەرێکمان هەیە ئێمە هەرچی راپۆرتێک کە دروستی دەکەین ئیخێنە ناو ئەم فۆڵدەرەوە ئەگەر چیتە بەشی پرۆجێکت ئەلێرە کلیکی ڕاستکە لەسەر ئەم پاکیجەی دۆت ریپۆرت چونکە من ئەمەو ریپۆرت دروستکەم بۆی تێکەڵاو نەبێ لەگەڵ جاڤا فایلەکان کلیکی ڕاستکە نیو ئەگەر لایتو ئەمانە دەرنەکەوت بۆ ریپۆرت ویزارد یان ئێمتی ریپۆرت ئەوە بڕۆ بەشی ئەذر دواتر بڕۆ بەشی ریپۆرت ئەلێرە کلیک لە ریپۆرت ویزارد بکە پاشان نێکست لێرە کۆمەڵە تێمپلێتی ئامادەکراوی تێیە بۆچی ئەمانە تێمپلێتی ئامادەکراون کۆمەڵێک ریپۆرتی حازرن دیزین کراون بەڵام ئێمە دەمانەوێت خۆمان دیزانی کەین کەواتە کلیک لە بلانک ئی فۆرەکەین
خۆمان دیزانی کۆمپۆنەتەکانەکەین. دواتر نێکست ئەوەی کە گرنگگە لێرە ناوی ریپۆرتەکە ئێمە ناوی ریپۆرتەکەمان ئینێنی لۆکیشن ریپۆرت. لۆکیشن ریپۆرت واتە ئەمە ئەم ریپۆرتە تایبەتە بە لۆکیشن کە داتاکانی لۆکیشن مامشانەدا. ئۆکەی پاشان کلیک کە لە نێکست ئەوەی کە گرنگگە ئەوەیە کاتێک کە تۆ هاتی بۆێرە مانەی وایە تۆ کۆنیشنەکە دروست کردو واتەگەر لە بەشی ئێرە سری کەین کۆنیشن دیتا سۆرس پێمەڵێک کە تۆ کۆنیشنێکی دروست کردو بە و ناوە کۆنیشن وت ئۆراکل. ئەمەم لەکوێ هێنا پێشتر لەوانەیەکە بازم کرد کە چۆن کۆنیشنی جاسپەر ریپۆرت لەگەڵ ئۆراکڵە ئەیکەین. ئەگەر لێرەیە بە شێوی MT بوو چۆن دروستیەکەی کلیک بکە لە نیو یان ئەتوانی هەر لە مایکۆنە کلیکێ بکەیت کلیپ کە لە نیو دواتر داتا بە JDBC نێکس بکە دواتر لێرە ئۆراکڵ هەڵبژێرە پاشان لێرە ناوەکە بکە بە XE دواتر لێرە ناوی یوزەرەکەی کاتەوێ و دواتر سەیف. ئێمە پێشتر ئەمەمان کردووە ناومان ناوە کۆنیشن و ئۆراکڵ. ئۆکەی کەواتە ئێستا ئێمە لەبەروی کۆنیشنەکەمان دروست کردووە ڕێگە مەدە کە من کوێریەکان یاخود SQL کۆماندەکان ئەلێرەیە بنووسم. ئایا من دەمەوێت چی بکەم لەم ریپۆرتەیە؟ دەمەوێت داتاکانی لۆکیشن پیشان بدەم. کەواتە چۆن ڕێگای SQL داتاکان پیشانە درێ ئەڵی سەلێکت ئۆڵ فرام لۆکیشن بەو شێوازە کۆماندەکەی ئەنووسی بۆ شێوازە. ئەگەر نێکستم کرد ئەگەر چوو بۆ هەنگاوی دواتر مانەی وایە کە من فێڵدەکانی بۆیە ناومەتۆمانەی وای کە کوێریەکە میشەکە کۆنیشنەکە دروست بووە. ئەمە LID ئەمە سیتی ئەمە کنتری. ئۆکەی کەواتە ئەتەوێت لە ریپۆرتەکە چەند داتا پیشامدی چەند فێڵ پیشامدی لە لۆکیشن ئەڵێم هەر هەمووی بیگوازەرەوە بۆم بەشە دواتر نێکست لێرە گروپایی هەیە بەڵام ئێمە لەوانەیەکی تایبەت باسی گروپایی دەکەین کلیپ کە لە نێکست پاشان فینش چاوەڕێکە تا فۆرمەکەت بۆ دروستەکە. ئۆکەی ئەگەر سەیری دەستە چۆ بکەین لێرە لۆکیشن ریپۆرت دۆت JRXML کە ئێمە ئیکستێنشنی ریپۆرتەکەیە ئەمە جاسپەر ریپۆرتەکەیە ئەمە لای ئاوتی جاسپەر ریپۆرتەکەی کە دەتوانین دیزانی بکەین. کەواتە ئێمە لێرە ئەمە بەدرا گودرۆ بەتوانین کۆمپۆنێنتەکان لێرە بگوازینەوە ئەمە کۆمپۆنێنتەکانە کە لەم بەشانە پێکاتۆ تایتڵ پیچێدەر کۆڵۆم دیتیلز بۆ بەگشتی باسیێمانە دەکەین کە چۆن دیزانیکەین. بەڵام ئەوی کە گرنگگە لێرە لەم بەشە نووسراوە ریپۆرت کلیک لە ریپۆرت کە ئەچێتە بەشی ریپۆرت کە هەموو ئەو داتایانەت پیشانەدا کە لەسەر ئەم فۆرمە هەیە. سەرەتا ئەوی کە گرنگگە لێرە ستایلمانە ستایل بۆچی بۆ دروستکردنی ستایل وەکو CSS وایە توانی کۆمەڵی تایبەتمەندی دانی بۆردە ڕنگ چوارچێوە پادین سپیسی ناو کۆمپۆنێنتەکان دواتر هەموو جار هەر کۆمپۆنێنتێکی تێنا ئەم ستایلی پێ بدە و توانی ئەم تایبەتمەندی وەرگرێ. ئەمانە بەگشتی باز دەکەین بەڵام ئەوی کە گرنگە ئەم بەشەیە کە بریتە لە فێڵد ئەگەر پلەسەکە بکەیتەوە بینی هەموو کۆڵەمەکانی لێیە. ئەمە مانەی وایە کە ئێمە کوێریەکەمان ئیشەکات کۆنیشنەکە دروست بووە لەگەڵ ئۆراکڵەکە و داتای لۆکیشنەکەی هێناوەتەوە. کەواتە ئەگەر کۆڵۆمەکانت نەبینی لێرە مانەی وایە کە تۆ کۆنیشنەکە و دروست نەبووە لەگەڵ ئۆراکڵ. ئۆکەی کەواتە ئێمە چی بکەین بۆی دیزانیکەین سەرەتا لە بەشی تایتڵ ئەتوانین لاکێشەیەک بێنە دراگی کە بیخەرە سەر ئێرە پاشان ئەلێرە توانی دیزانیکەیت چوارچێوەیە بەو شێوەیە ڕاوند ئەشتوانی گۆشەی تیش بەکاربێنی ڕیکتانگولەر بە ئارەزی خۆت هەر کامێکی دوی دەتوانی بەکاری بێنی. ئەمەیان دەخەمە بەشی تایتڵ چکەمە تایبەتە بە تایتڵ. اینجا چۆن تایبەتمەندی ئمە بگۆڕم ڕەنگەکان بگۆڕم یان بۆردەری بۆدانم بە هەمان شێوەی دەستە ڕاست لە خوارەوە لێرە نووسراوە فۆرگراوند ئەمە بۆ ئەو تێکستەیە کە لە ناویدا دەنووسیت باکگراوند ئەمە باکگراوندەکەیەتی توانین ڕەنگەکە بگۆڕین. ئۆکەی ئەمە بەنسبەت تایتڵ ئێستا من ئەگەر تێکستێک بنووسم لێرە ستاتیک تێکستێکمان هەیە لێرە ئەمە وەکو لەیبڵ وایە کە چۆن لە نێت بینسە لەیبڵمانێ ئەمەش بەمان شێو لەیبڵێکە ئیخینەسەر بەشی ڕیکتانگولەرەکە. دواتر چی یەکەین ئەمە تێکستەکەی ناوەکەی بگۆڕین ئەگەر لە دەستە چپ لە خوارەوە یان لەسەرەوە سریکەین ئەبینین ئەڵێ لە بەشی تایتڵ تۆ دوو کۆمپۆنێنتت هەیە لە بەشی تایتڵ دوو کۆمپۆنێنتە ئیزافە کردو یەکێکیان لاکێشەیەەکە بەم سایزە و دووەمیان بریتە لە تێکست کە کلیپ بکەی لە تێکست ئەبینی لێرە چالاک دەبێت. کەواتە ئەتوانین دراگ و درۆبی بکەین سایزەکە دەستکاری کەین لە خوارەوە لە ڕێگای فۆنت ئەمە بێنە خوارەوە
نوسراو فۆند نەیم توانی فۆنتەکە دەستکاری کەی و ئەشتوانی سایزەکە دەستکاری کەی من تەنها سایز دەستکاریەکەم ئێوە توانن خۆتان سایزەکان بگۆڕن ئۆکەی ئەشتوانین بۆڵدی کەین ئۆکەی کەواتە لێرەیە کەر سایزەکە کەمی گەورەتر بێم ئە لێرە چۆن تێکستەکە بگۆڕین لێرە لە بەشی تێکست نووسراوە تێکستەکە ستاتیک تێکستەکە ڕیمۆڤیکە بیکە بۆ شتی کە دەتەوێت لۆکیشن ریپۆرت بۆ شێوازە ئەمە لۆکیشن ریپۆرت ببوورن ئۆکەی پاشان ئینتەری بکە ئەمە لۆکیشن ریپۆرت دەتوانێت ڕەنگەکانش بگۆڕی بەڵام بەهر بەو شێوازە بێ خەمە سەنتەرەوە ئێستا من چۆن پیشانی بدەم کە بزانم ریپۆرتەکەم چۆن دەردەکەوێت کلیک لە پریڤیو بکە ئۆکەی ئەبینی ریپۆرتەکە بەس تایتڵی تێیە بەو شێوازە دەردەکەوێت اینجا چینەوە بەشی دیزاینەر چۆن وابکەین ئەم جارە کۆلۆمەکان پیشان بدەین ئەو شتانەی کە پێویستی نتوانین لایان بین مەسەلەن تۆ پیج فوودەرت ناویان کۆلۆم فوتەرت ناوێت توانی لایوی کلیکی ڕاستی لەسەر بکە کلیک بکە لە دیلێت ببوورن ئەبێ کلیک بکەی لەمە بەشی کۆلۆم فوتەر ئەبێ لێر لەو لە چالاکت کردبێ بۆی بزانی کلیکت لە چی کردووە کلیکی ڕاست بکە پاشان دیلێت باند کە ئەم بەشانی کە ناتەوێ ئەمانە ڕیمۆڤەکەی ئۆکەی ئێستا من لێرەوەی کە بەلامەوە گرنگە چیە چۆن ئەم داتایانە پیشان بدەم هی لۆکیشن کۆلۆمەکان ئەچیتە بەشی فیلد هەر سێ کۆلۆمەکان دراگی کە بەڵام بیخە بەشی دیتەیلز ئۆکەی سیتی بە هەمان شێوە و کەنتری بە هەمان شێوە کەواتە کۆلۆمە هێدەرەکانی لە بەشی کۆلۆم هێدەرداناوە ناوی کۆلۆمەکان و داتاکەش هەر کاتی دۆلارەکەت بینی مانەی وایە ئەمە داتای تێیان ڤارێ بڵانە ئۆکەی کەواتە چۆن دیزاینی کەین سەرەتا بەشی کۆلۆم هێدەر ئەگەر کەمێ بچووکێنەوە لە ڕێگای ئەم کێرسەرەوە ئەمانە چۆن دیزاین کەین سەرەتا ئەمانە هەمووی بە قەدەر یەک لێ بکە سایزەکانیان بۆی پڕاوپڕی فۆرمەکە بێ ئۆکەی ئەمەیان بۆ ئێرە ئۆکەی اینجا کەمێک هەرسێکیان ئەتوانی سەلێکت بکەین گەورەتریان بکەین بەو شێوازە ئۆکەی بەو شێوازە دەرچووە اینجا چۆن وابکەین تێکستەکان لە سەنتەر دەرکەوێت بۆڵ دەکەین ئەوە ڕەنگەکە بگۆڕین هی پشتەوە کلیک لە هەرسێکیان بکە ئەتوانی هەرسێکی سەلێکتی بیەک و یەک تایبەتمەندی پێ بدەی لێرە ئەتوانی ڕەنگەکە بگۆڕی فۆرگراون ئەتوانی باگراون بگۆڕی بەڵام من دەمەوێت سەرەتا چوارچێوەی پێ بدەم سەرەتا ئەتوانم خۆم ستایلێ دروست کەم هەمیشە کە بەکاری بێنم دواتر لەوانەیەک باسی یەکەم کە لە ڕێگای ستایلەوەک ئیشەکەمان بۆ ئاسان دەکە بەڵام لێرە کلیک دەکەین لە باگراوند باگراوندەکە دیاریکە مەسەلە من ئەڵێم ئەم باگراوند دەبێ اینجا ئۆپاک بکە بۆ ئەوەی ئەمانە پڕکاتەوە بەو ڕەنگە کاتە تۆ لە باگراوند ڕەنگێکە هەڵبژێری بە ئۆپاک ئەتوانی چێکیکەی بۆی پڕیکەیتەوە یان ئەگەر ڕەنگێکی تر هەڵبژێرین ئۆکەی ئەی تایتڵەکان چۆن دەستکاری کەین یان تێکستەکانی ناوی وەرە خوارەوە ئەمە بەشی فۆنتە توانی سایزەکە دەستکاری کەی مەسەلەن سایزەکە هەش دەبێ وە بە شێوەی بۆڵ بێ ئەی چۆن وابکەین بکەوێتە سەنتەر لە بەشی هۆریزۆنتڵ ئەلاین ئەمە بکە بە سەنتەر و ڤێرتیکاڵش بکە بە میدڵ ئەبینین تێکستەکان ئەکەوێتە ناوەڕاست ئێستا چۆن وابکەین ئەم جارە داتاکانی خوارەوەش بە هەمان شێوە فید ببێ بەمانەوە کەواتە ئەتوانین ئەمەش بە هەمان شێوە نزیکی کەین لەسەرەوە هەوڵدە زۆرترین ڕووبەر کەمترین ڕووبەر داگیرکەی لە کۆمپۆنێنتەکانە بۆی کەمترین سپەیس دروستکە لە ریپۆرتەکە بەو شێوازە ئەمە ریپۆرت ئۆکەی ئێستا گەر ئەمە ڕەنگکەین ئەمە بچووکەینەوە دیتێڵ چووکە ئێمە داتاکانمان تەنها یەک ڕۆیە ئۆکەی بەو شێوازە واتە یەک لیست ریزمان هەیە لە ڤاریبڵ ئەگەر چەند ڤاریبڵێکت هەبوو توانی ئەمە گەورەکەیت بێنیتە خوارەوە
گرنگ ئەوەی بزانانی کە هەمیشە لە بەشی دیتیل داتاکانە بێت لە بەشی دیتیل هابن. اوکی ئەمە بچووکەینەوە. اوکی ئێستا گە پریڤیو بکەین ئەبینین داتاکان بۆ شێوازە دەرچووە بەڵام لە یەک ئازنین کاواتە چۆن وابکەین ئەم داتایانش لە سنتەرە دەرکەون کلیکەکەینەوە لە دیزاینەر دووبارە ئەمانە هەرسێکیان سەلەکت بکە بەیەکەوە گەرەمایەک تۆ زیاتر کەین دیز شوێنەکە هەرسێکیان بێکەوە سەلێتکە سایزەکە دەستکاری بکە پاشان لە بەشی فۆن یەک جۆر فۆنت و سایزی پێ بدە ئەمە فۆنتەکە یەک سایزی پێ بدە مەسەلەن هەژدە یان چواردە باشە داتاکان بۆڵ ناکەین ئەی چۆن وابکەین کوێتە سنتەر لێرە هەردووکی بکە بە سنتەر ڤێرتیکاڵش بکە بە مێدڵ داتاکە کەوێتە ناوەڕاستەوە ئێستا گەر ئەمە سەیڤ بکەین هەمیشە هەر گۆڕانکاریەکت کرد کلی بکە لە سەیڤ پاشان پریڤیو بکە هەر کاتێک پریڤیو کرد کۆمپایلی یەکەت کەواتە بەو شێوازە دەردەکەوێت داتاکانی لە لۆکەیشن هێناوەتەوە بەم شێوازە پشانی داوین ئەمە ریپۆرتێکە بۆ لۆکەیشن ئەی چۆن وابکەین ئەمجارە لە خوارەوە پیجەکەشمان پشان بدە بڵێ ئەمە پیجی یەکە کەواتە لە بەشی سەمەری یان پیج فوتەر واتە لاپەڕی خوارەوە پیج نەمبەری بخەینە ناوە کەواتە کۆمەڵێک پارامیتەرمان هەیە یاخود ڤاریبڵمان هەیە کە حازرە ئەمیشانەمان بۆ دەکەن لە بەشی ڤاریبڵ پیج نەمبەرمان هەیە توانی دراگێکی بیخەیتە پیج فوتەرەوە بەو شێوازە ئەشتوانی لێرە ستاتیک تێکستێک بهێنی چونکە ئەمە بەس داتایتی هەیە ئەمە داتایە ئەمە تێکستە ئەتوانین ستاتیک تێکستەکە بگۆڕین پێی بڵێن ژمارەی پیجەکان یان پیج پیج نەمبەر ئۆکەی بەو شێوازە اینجا توانین ئەمە دەستکاری کەین گەورە بچووکی بکەین کەوێتە ئەم لاوە پیج نەمبەرەکە یان ئەمە لە ناوەڕاستە بێت کەمێک ئۆکەی اینجا فۆنت و شتەکان نەتوانین دەستکاری کەین سەرەتا هەمووی بکە بە یەک فۆنت اینجا بۆڵد بێ دووبارە ئەمەش بە هەمان شێوە لە سنتەری چوارچێوەکە بن ئەگەر ئەمایک تۆز بچوو بکەینەوە بۆ ئێرە ئەمەشیان دراکە بە ئارەزوی خۆ دەتوانی سایزەکان دەستکاری کەی ئەمەیەک تۆز بێنینە ولاوە اینجا ئەتوانین ئەمە ڕەنگەکەی بگۆڕین باگراوندەکە فۆرگراوند ببوورە بۆ تێکس فۆرگراوند بەکاردێ ڕەنگەکەی یەکەم بە سوور پەمەیە بابیکەین بە سوور ئۆکەی دوایەوە پیج نەمبەرەکە بابکەین بە شین با بۆ شێوازە دەرکەوێ ئێستا گەر ڕەنیکەین دووبارە ئەبینی نیشەکە بۆ شێوازە دەرکەوتووە توانی زوومی کەیت یان دووری کەیتەوە ئەمە ریپۆرتەکەمان بۆ شێوە دەرکەوتو ئەگەر بینە خوارەوە ئەڵێ ژمارەی پیجەکان بریتیە لە یەکدانە کەواتە ئەم ڤاریبڵی کە لێرەوە هێنامان کە بریتی بوو لە پیج نەمبەر ئیشی چیمان بۆ دەکە بەس ژمارەی پیجەکانمان بۆ هەژمێرێ ئەمە کۆڵۆمە ژمێرێ ئەمە بە پێی ریپۆرتە ئەمە پیج کاونتە واتە ژمارەی پیجەکانت بۆ ژمێرە کۆی گشتی پیجەکان چەنت هەیە بەو شێوازە بەگشتی لەوانەکانی تر باسی ئەمانە دەکەین ئەو کۆڵۆمانی یان ئەو فێڵدانەی کە پێویستن باسیان لەوە دەکەین ئەمە ریپۆرتی چییە ئەمە ریپۆرتی لۆکەیشنەمە وەکو دیزین لەوانەی داهاتوو باس لەوە دەکەین کە چۆن وابکەین هەر کاتێک کلیکم کرد لەم بەتنە کە پێشتر دروستم کرد ئەگەر چیتەوە بەشی پرۆجێکت هەر کاتێک کلیکم کرد لە بەتنی لۆکیشن ریپۆرت ئەوە ئەم فۆرمەم پیشان بدە لەوانەی داهاتوو باس لەوە دەکەین هەر کاتێک کلیکم کرد لەم بەتنە ئەم لۆکیشن ریپۆرتەم پیشان بدە واتە چۆن بەیەکەوە بیبەستینەوە